داوا کردو بە دیلیڤەری یان بە ئۆنلاین لە پەیجێک شتێکی داوا کردو داوای لۆکێشنی لێ یەکا تۆش نازانی لۆکێشنەکەت نێری وەرە با پێی بڵێم چۆن لۆکێشنی خۆت بنێرە بۆنە باشەکەم بۆن ئێستا بەرنامەی گوگڵ ماپەکە پێ تۆ تەوی لۆکێشنەکەی خۆت بنێری بە تەقیقی بۆن ئەسێ سەر بەرنامەی گوگڵ ماپ پاشان ئەتوانی ئەو شوێنەی خۆت زووم بکەی تر بەدڵی خۆت پاشان دەست لەسەر ئەو شوێنەکەی خۆت ڕاگرە با ئەو نوکتە سوورە پەیا بێ کە ئەوە پەیا بوو لێرە چی بکە تۆ شێر بکە شێر پاشان لێرە کۆپی لینک کۆپی لینکە لە ئیتر لە واتس ئەپ بێ لە ڤایبەر بێ لە هەر شوێنێک بێ بینێرە بۆ کەسە کە ئەتەوێت لۆکێشنەکەتی پێ بڵێ کۆپی لینکەکەی یان چیەکەی یان شێرەکەی لێرە یەکەم دانە ئەکەی پاشان ئیتر ئەمانە پیشانەیە دیسان و لێرە دەتوانی کۆپی بکەی یان ئەتوانی بی لە واتس ئەپ ئەوانە بینێری بۆ ئەو کەسەی کە ئەتەوێت یان چی بکە چۆ سەر ئەکاونتەکەی خۆت هاتە سەرەوە پیشانەیە لێرە چی بکە شێر لۆکێشن بکە لۆکێشن شێر فەرقی نییە باشان شێر لۆکێشن باشان لێرەدا ئەتوانی شێری کەی مۆری شێر لێرە ئەتوانی دیسان و بینێری بۆ واتسەپ ئەوانە لێرەش ئەتوانی ماڵێ بۆ چەند سەعات بۆ یەک هاوەرزیان زیاتر ئەتوانی زیادی کەی یان ئەتوانی چی دەست لەسەر گوگڵ ماپ بدانێ پاشان چی بکە سێند مای لۆکێشن ئەکسەر ئەوە بکە پاشان دیسانەوە کۆپی لینک یان دیسانەوە شێریەکی بۆ کەسەکە بەڵام ئاگادار بەبێ لۆکێشنت کرابێتەوە لە سێتینگەوە چێ بەشی پریڤێسی پاشان بەشی لۆکێشن چالاکیەکەی لە سیستەمی ئەندرۆیدی شارێت چێ بەرنامەی گوگڵ ماپ پاشان دەست ڕائەگری تا ئەو نوکتە سوورە دروستە بێت لە خوارەوە چیەکەی شێرەکەی یان هەر دەست لەسەر سوورەکە دانێ نوکتە سوورەکە پاشان لێرە شێرەکەی لێرە میسنجەر واتسەپ شتانەیە توانی دیوە کەسە بینێری بۆ کەسەکە یان کۆپی بکە و لە بەرنامەی واتسەپ بینێرە بۆ کەسێک کە ئەتەوێت یان لە میسنجەر بێ یان لە هەر شتێک بێ یان کە سوورەکە دروست بوو دەست لەسەر دانا بڕۆ سەرەوە ئایکۆنی ئەکاونتی خۆتی تیایە لێرە چیەکەی لۆکێشن شێر بە هەمان شێوە لێرەش ئەتوانی بینێری ئەمەتا تێلگرامی تیایە میسنجەری تیایە یان کۆپی ئەکەی و هێنێری بۆ کەسەکە بەڵام ئاگادار بەبێت تۆ لۆکێشنت کرابێتەوە ئی مۆبایلەکەت ئەمە لۆکێشنە